بەخێر بێ مامەی گەل. بەخێر بێ بابە. ئا کوڕەکەم فەحسەکانت وەرگرتەوە؟ دەرچووە بابە دەرچووە. ئەوجارە چ دەرێ؟ دووبارە هیچ. دووبارە هیچ. وەرە کوڕم وەرە با یەک دوو قسانت لەگەل بکەم. بڕۆ کچم ئەتوو بڕۆ بت بەخێر بڕۆ. باشە مامە گیان. وەرە وەرە کوڕم وەرە. وەرە لە کون دانیشە وەرە. باشە وەرە. وەرە. جواب دەمە کوڕی من. بەڵێ بابە. نەک ئەو فەحسە سەت فەحسی دیکەش بکەی هەر ئەوە نەتیجەکەیتی. باشە ئێستا مەبەستت چیە بابە گیان؟ کوڕم ژنەکەت نەزۆکە منداری نابی. باوکە جان ئەم قسانە مەکە یانی بلێ نەزۆکە و نازانم چی. باشە دوعای خێرمان بۆ بکە با مناڵمان بێ ئیتر ئەمە چیە؟ کوڕم جۆ لە بابت ڕاگرە دەمەوێ ژنی دووەمت لۆ بینم. بابە گیان چەند جارێک ئەم مەوزوعەتان کردۆتەوە من بە هیچ شێوەیەک ژنی دووەم ناهێنم نامەوێ ئەم مەوزوعەش بکرێتەوە. کوڕی من ئەتوو ژنەکت هەیە نەزۆکە منداری نابی ئەمە دەمانەوێ لەگە داکە ژنەکت لۆ بینین منداری ببی کچی ببی کوڕی هەبی ئەو ماڵەم لۆ ئاوەدان بکاتەوە. باشە بابە گیان دایە گیان یانی لە جیاتی ئەوەی کە وا بڵێن ژنی دووەم بێنە دوو دوعای خێرم بۆ بکەن بەشکو مناڵێکمان ببێ. هەوکە من تێناگەم کوڕەکەم ئەتوو چۆن دە دیفاع لەو ژنە نەزۆکە دەکەی؟ باوکە گیان خێزانمە بۆ دیفاعی لێ نەکەم چەندین جار ئەیشکێننەوە ئەڵێن نەزۆکە نەزۆکە ئێ بەسە. ئێ کوڕم وەیە نەزۆکە ئەمە دەمانەوێ لە گەداکە ژنی دووەمت لۆ بینین لۆ خاتری وەی کچت هەبی کوڕت هەبی لەبەری بحەسێنەوە. باوکە گیان بەسە بەسە بێزار بووم. هەی های وەڵا بابە تەواومان کرد ژنێ کوڕەکە گەیشتە ئەو دەرەجەیەی لەسە منیش هاوا بکا ئەمن دەڕۆم هەتا تووشی زەتەکی نەکردیمە دەڕۆم. دایکە بێزار بووم بەسە بێزار بووم باوکم بواکە. ئەتوو بۆ وا دەکەی کوڕم ئەتوو بۆ وا دەکەی ئەتوو ناترسی بابت شەکرەی هەیە زەختی هەیە لێی بدا و تووشی جەڵتە ببیتن. با خەفە لە من نەخوا هیچ پێویست ناکا دایکە خەفە لە من بخوا. کوڕم بابت حەقیتی ئەمەش پیربووینە دەمانەوێ منداڵی خۆمان لەو ماڵەی ببینین بگەڕێ و بسوڕێتن هەتا کەنجین چاوەڕوان بین ئەمە. دایکە ژان من ژنی دووەم نایەنم بەسە واللە حەزم بە ژنی دووەم نیە پێویست ناکا ژنی دووەم بێنم خێزانی خۆم خۆشە واللە بێگەردم خۆشە وازم لێ بێنن. باشە باش ئەویشت خۆش بوێ ژنی دووەمیش بینە خۆ ژن ژنی نەخواردیە چی تێدایە. باشە ئەگەر بێگەرد زانی دایکە. نازانی کوڕم نازانی. چۆن نازانێ؟ ماڵەکی دیکەت لۆ دادەنێین بەشە وەرەوە کن بێگەردی بەڕۆژ ژلەک نەوی با بێگەرد هەروا دەزانێ ئەتوو لە ئیشێی. دایکە ئەمە بابەتێکی زۆر قورسە ناتوانم ئاوا بڕیار دەم بەس باشە بیرێکی لێکەمەوە. جواب دە من کوڕی من ژنی دووەم دەینی بینە ئەگەر نا منیش لەمەو پاش هەڵس و کەوتم بەرامبەرت دەگۆڕم. نا نا بابی ئەمیری ئەمە قسەم لەگەڵ کردی ڕازی دەبی ڕازی دەبی. ئۆ بەڕاستە؟ ڕاستە بابە ڕاستە لەبەر تۆ دایکم ڕازێ بم. ئەمیر دڵت خۆش کردم کوڕی گەورەم. ئەمنیش لەمەو پاش ئەو کوڕەی من هەرچی بوێ دەیدەمێ و لەسەر سەری خۆمی دادەنێم. بەس دایکە من نازانم ئەو ژنە کێیە تا ئێستا؟ کوڕی خۆم ئەمیر غەمی وەت نەبی ئەوە ناسیاوەکی خۆمانە لە خانەوادەکی زۆر زۆر باشی. کچەکەش هەرچی برێن ئەوەمان لۆ دەکا و بە قسەی مە دەکاتن. بەس باوکە گیان دایکە گیان بە مەرجێک بە هیچ شێوەیە بێگەرد نەزانێ. بێخەم بە کوڕم بێخەم بە لەوەی. تەواو بەرە باش.